قەتڵعامی مەسیحی 1950 لە سەرەتای دەستپێکردنی جەنگدا قەیسەری رووسیا لە بانگەوازێکا داوای لە مەسیحیەکانی ناو دەوڵەتی عوسمانی کرد دژی دەسەڵاتی تورک ڕاپەڕن و هاوکاری سوپای رووسی بکەن بەرامبەر بەڵێنی ئازادی و سەربەخۆیی دوای برنەوەی جەنگ. هەم سەرۆکی کەنیسەی ئەرمەنیەکان بەدەنگ ئەم بانگەوە چوو، هەم مارشیمۆن و داوایان لەگەلەکانی خۆیان کرد هاوکاری سوپای رووس بکەن. بە سەدان سەربازی ئەرمەنی و ئاسووری بە کۆمەڵ و بەتاک ریزەکانی ئۆردوی تورکیان بەجێهێشت و چوونە پاڵ هێزەکانی رووسەوە. وەکو شەڕکەر، ڕێبەر، چاوساخ هاوکاری رووسەکانیانە کرد و ڕێگەی داگیرکردنی ئەرزی عوسمانیان پیشانەدان. سەرانی ئیتیحاد و تەرەقی لە کۆنەوە خۆیان لە بەهانە بوون لە مەسیحیەکان پاڵپیان پێگرتن، ئەیانویست بیانوێک بدۆزنەوە بۆ لەناو بردنیان. تێشکانی سەختی سوپاییان لە قافقاز باشترین بەهانە بوو بۆ پەڵبگرتن بە مەسیحیەکان، بە تایبەتی بە ئەرمەنی و ئاسووری. ئۆباڵی ئەو تێشکانیان لە ئەستوی ئەوان تون کرد، کەوتنە قەتڵعامیان. سەرکردە شۆڤێنەکانی تورک توانیان هەستی دینی کورد بوو ڕوژێن و ناکۆچی دینی نێوانگەلی موسڵمانی کورد و مەسیحیەکان تیژ بکەن و سەرنجام بەریان بدەنە گیانی یەکتری بۆ ئەوەی بە کوشتنی یەکتریەوە خەریکیان بکەن و دوژمنایەتێکی لە چارەکردن نەهاتووی ئەوتویان لەناوە دروست بکەن کە ئیتر نەپەرژێنە سەر ئەوەی کەڵک لە هەڵکەوتنی هەلی جەنگ وەربگرن بەرامبەر دوژمنی هاوبەشیان کە دەسەڵاتی تورکی بوو. دوایتریش کەوتنە ڕایگوێزانی بە کۆمەڵی هەردوو نەتەوە لە ویلایەتەکانی خۆرهەڵاتەوە بۆ ناوەی تورکیا. سەرەتا ئەرمەنی بە بیانووی خیانەتی نیشتیمانی و دەستێکەڵاوکردنەوە لەگەڵ رووسیای دوژمنی تورک و دوای ئەوان ئینجا کورد بە بیانووی ئەوەی ویلایەتەکەیان بۆی پێشڕەوی رووسەوە بۆتە مەیدانی جەنگ. تورک لە ساڵانی 1914 تا 1970 بە قسەی نیکیتین لەو ناوچانەوە 700,000 کوردیان بەنیازی گۆڕینی نەتەوایەتیان بە کۆمەڵ ڕاگوێزرا زۆریان فەوتان. ئاسووریەکانی هەکاری هێشتا ئیمپراتۆری عوسمانی نەچوو بۆ مەیدانی جەنگەوە. کاربەدەستانی تورکیا ئەو مەترسیان هەبوو کە ئاسووریەکان لەو جەنگەدا بەلای رووسیادا دابشکێنن. لە 22 ئابدا حاکمیوان لەسەر داوای حکوومەتەکەی خۆی بنیامین مارشیمۆنی بۆ گفتوگۆ بۆوان بان کرد. لەم گفتوگۆیەدا حاکمیوان داوای لە مارشیمۆن کرد پشتیوانی لە رووسیا نەکات و بە دڵسۆزی بۆ تورکیا بمێنێتەوە. بەرامبەر بەوەش بەڵێنی پێدا ئاسووریەکان چەکدار بکەن و ڕێگەیان بدەن لە خوێندنگاکانی خۆیان دابەزمانی خۆیان بخوێنن. هەندێک دیاریشیدایە. مارشیمۆن هیچ گفتێکی دیاریکراوی نەدا بە کاربەدەستانی تورک. مارشیمۆن لە گەڕانەوەدا بەنامە ئاگاداری سەرانی میلەتەکەی خۆی کرد کە پارێزگاری هێمنی بکەن و فەرمانەکانی حکوومەتی تورک جێبەجێ بکەن. بەشداربوونی تورک لە جەنگدا و بانگی جیاد دژی کافران و ڕاپێچانی لاوانی هەموو گەلانی موسڵمان و مەسیحی عوسمانی بۆ سەربازی بە ناوی سازدانی گشتیەوە دوایتر تێشکانی سەختی ئۆردوی تورک لە بەردەمی سوپای رووسیدا لە قافقاز و ئازەربایجان و هەڵاتنی بە کۆمەڵی سەربازە مەسیحەکان لە ڕیزی ئۆردوی تورک و خۆشکردنی ئاگری بێ ئامانی ناکۆچی دینی مەسیحی ئیسلامی لەلایەن سەرکردایەتی تورکیەوە ئاسووریەکانیشی لە شەڕێکی خوێناویە و گلان. قەتڵعامی ئەرمەنی بوو بە بەشێکی سیاسەتی جەنگی تورک. ئاسووریەکان وەکو گەلێکی مەسیحی نزیکی ڕووداوەکان نیان ئەتوانی خۆیان لەو گەردەلوولە بپارێزن. جێچەڵی تورکی ئەوانیشی گرتەوە. کاربەدەستانی تورک هانی موسڵمانەکانیان ئەدا دەست درێژیان بکەنە سەر. دەیان ئاوای ئاسووری نشینی هەکاری پاش تاڵانکردن سووتێنران. سەدان ئاسووری بێ ئەوەی هیچ تاوانێکیان کرد بێ کوژران. سوپای رووسی سەروی خۆرئاوای ئێرانی گرت بوو کەوتبووە پێشڕەوی لە کوردستاندا. گەیشتبووە وان و تا ئەهات لە مەڵبەندی ژیانی ئاسووریەکان نزیکترە بووە. لە نێوان کاربەدەستانی رووسی و مارشیمۆن و سەرانی تری ئاسووریدا ئاشنایەتی دێرینە هەبوو. لە ماوەی هەڵگیرسانی جەنگدا جگە لە بانگەوازی ئاشکرای قەیسەر بۆ گەلانی مەسیحی ژێردەستی تورک کە داوای شۆڕش و ڕاپەڕینی ئەکردن، کاربەدەستانی رووسی خەریکی پەیوەندی بەردەوام بوون لەگەڵ مەزنەکانی ئاسووری. هەستی دینیان ئەبزواندن و دژی تورکهانیان ئەدان و هەوڵیان ئەداڕان کێشن بۆ هاوکاری و یارمەتیدانی سوپای رووسی. چەند نامەیەکیان بۆ ئەو مەبەستە بۆ خودی مارشیمۆن نووسی. لە نامەیەکدا بۆیان نووسی بوو کە ئەوان بۆ ڕزگارکردنی ئاسووری لە زوڵمی عوسمانی هاتوون و داوایان لێکرد بوو ئەویش چارەنووسی خۆی بە هاوپەیمانەکانەوە ببەستێ. لە 12 ئازاری 1950دا مەزنەکانی ئێلە ئاسووریەکان بە سەرۆکایەتی پێشەوای دینیان مارشیمۆن کۆبوونەوە بۆ دیاریکردنی هەڵوێستیان لە لایەنەکانی جەنگ بە تایبەتی لە تورکیا و رووسیا. بەشدارانی ئەم کۆبوونەوەیە دوو بۆچوونی جیاوازیانە بوو. یەکێکیان پێی لەسەر ئەوەدا ئەگەر کە دژی دەسەڵاتی تورک ڕاپەڕن بە هەموو تواناوە هاوکاری سوپای رووسی بکەن و ئەو هەلە بخۆزنەوە بۆ ڕزگارکردنی نیشتیمانەکان و دامەزرانی دەوڵەتی تایبەتی خۆیان بە یارمەتی رووسیا و هاوپەیمانەکانی. ئەوی تریان لایوا بوو تورک لە بیانوە لیان لەبەر ئەوە هەرچی جێچەڵێکیان پێ بکەن ئەبێ ئەواندان بە خۆیان دابگرن و لەو شەڕەدا بێلایەن ڕابوەستن بۆ ئەوەی هیچ بەڵگەیەک نەدەن بە دەستورکەوە بیکا بە بیانووی لە ناوبردنی بە کۆمەڵ و دەرکردنی گشتیان لە نیشتیمانی دێرینەی خۆیان. زۆرەتی سەرانی ئاسووریەکان لەناو ئەواندا مارشیمۆن خۆی بۆ چوونی یەکەمیان بە ڕێگەی ڕزگاری و سەرکەوتنی گەلی ئاسووریەزانی
ئەم بۆچوونە دوور نەبوون لە کارتێکرانی ڕووداوەکانی ئەو ماوەی ناوچەکە و کەڵەکەبوونی داخی چەند قەرنی چەوسانەوەی قورسی دینی و زۆر لێکانی سەختی نەتەوەیی لە ژێرسایی دەسەڵاتی عوسمانیدا. شکانی تورک و پێشڕەوی سوپای رووسی و نزیکەوتنەوەیان لە ناوچەکانی ئەوان هیوایەکی زۆری لەلا دروست کردبوون. تەجروبەکانی پێشویان لەگەڵ کاربەدەستانی تورک تەنانەت هی سەردەمی چەند ساڵ پێشووتری ئینقلاب هیچیان جێگەی دڵخۆشی و مای هیواهەڵچنین نەبوون، بەڵکو هەمووی یەک لە یەک تاڵتر و هۆی نائومێدی بوون. مارشیمۆن و سەرانی تری ئاسووری لە کێشانی هێزەکانی خۆیاندا تووشی چەودەڵ سەنگاندن بوون، جۆری پەروەردەکردنی جەنگی ئازانی پیاوەکانی ئێلەکانیان و هەڵکەوتی جوگرافی شوێنەکەیان و سروشتی دژواری مەڵبەندەکەیان و باوەری پتە و بە هاوپەیمانە دینیەکانیان وای لێکردبوون توانای ڕووکەشی خۆیان لە توانای ڕاستەقینەی خۆیان زیاتر دابنێن. نەمرود خاوەنی بۆچوونی بێلایانی خزمەتی نزیکی لەگەڵ مارشیمۆن دادی نەدا. بیرڕانە گونجاوەکانی لەگەڵ بۆچوونی زۆرایەتی سەرانی گەلەکەی بوونەمایی تیاچوونی سەری. هاونەتەوەکانی خۆی لە نرخی دەربڕینی بیرڕاکانیدا لە شیرین خەودا سەریان بڕی. مارشیمۆن بنیامین پێشەوای دینی گەلی ئاسووری لە قوچانز بارەگای پیرۆزی نەستوریەکان هەمان کاری هەڵبژار کە شەریف حوسێن کوڕی عەلی لە مەککە بارەگای پیرۆزی موسڵمانەکانی دنیا دواییتر کردی. مارشیمۆن دوای ئەم کۆبوونەوەیە هێزەکانی خۆی سازدا شۆڕشی دژی تورک ڕاگەیان، نامی بۆ کاربەدەستانی تورک نووسی کە ئیتر ئەوان پەیوەندی سیاسی خۆیان لەگەڵ حکوومەتی تورک ئەبڕن، نامی بۆ کاربەدەستانی رووسیا ژنار کە گەلەکەی ئەویش شانبەشانی هێزەکانی رووسیا و دەوڵەتانی هاوپەیمانی هاوبەشی جەنگ ئەبن دژی تورک بە هیوای ئەوەی بە ئامانجەکانی خۆیان لە پێگەێنانی دەوڵەتی ئاسووریدا بگەن. لە مانگەکانی ئازار، نیسان، مای و حوزەیراندا شەڕی خوێناوی لە نێوان چەکدارانی ئاسووری و هێزەکانی تورک بە هاوکاری لەگەڵ ئێلەکانی کووردا قەوما. سیتو ئاغای ئورەماری و ئیسماعیل ئاغای ئەرتوشی بەشداری کاریگەریان کرد لە پەلاماردانی ناوچەکانی جیلو، باز، تیاری ژوور و تەرازوی هێزەکانی هەردوولا نابەرامبەریشی گەورەی تێدا بوو. هێزەکانی ئۆردوی تورک پشت ئەستور بە هۆزەکانی کورد لە هەموو لایەکەوە گوشاریان بۆ سەر ناوچەی ئاسووریەکان زیاترە کرد. ئەگەرچی مەڵبەندی ژیانی ئاسووریەکان سەخت و شاخاوی بوو، بەڵام ناوچەیەکی تەسک بوو، لە هەموو لایەکەوە بە دوژمن دەوری درابوو. مارشیمۆن چەند جارێک داوای یارمەتی لە سەرکردەکانی سوپای ڕووس کرد بە دەنجانەوە بچن، بەڵام بێهودە بوو. مارشیمۆن خۆی دووجار چوو بۆ سەردانی کاربەدەستانی رووسی بۆ ئەوەی پشتیوانیان بەدەست بێنێ و یارمەتیەکی ئەوتۆی بدەن لە ناوچەکانی خۆیاندا بتوانن بمێننەوە و درێژە بە بەرەنگاری بدەن. جاری یەکەم لە 28 حوزەیرانی 1950دا بەرە ورمێ کەوتە ڕێ، لە سەرەتای تەمموزدا گەیشتە ئەوێ. ئەگەرچی کاربەدەستانی رووسی گفتی هەموو جۆرە یارمەتیشیان پێدا و دەستەیەک سەربازی رووسی و هەندێک تفەنگ و تفاقی جەنگیان لەگەڵ نار بۆ قوچانز، بەڵام کاریشی ئەوتویان نەکرد وشاری تورکیان لەسەر لاپچێیان کەم بێتەوە. جاری دووەم لە کاتێکا کە هێرشی تورک تا ئەهات تونتر ئەبوو لە سەریان بە جۆرێ لە هەندێک شوێن هەڵیان کەندبوون، مارشیمۆن لەگەڵ دەستەیەک لە نوێنەرانی گەلی ئاسووری لە دەی ئابی 1950دا لە ڕێگەی باشقەڵاوە بۆ دیتنی چۆرنۆزۆگۆف چووە سەڵماس. لەوێ شۆمەلی خوشابەی ناردە تەورێز بۆ بینینی کاربەدەستانی رووسی، بەڵام کاربەدەستانی رووسی لە باتی ئەوەی بەدەنگەلی هاوپەیمانی خۆیانەوە بچن و یارمەتیان بدەن لەو شوێنە استراتیجێدا بمێنەوە کە ئەیتوانی کار لە ڕەوتی ڕووداوەکانی جەنگ بکە، بە تایبەتی لە ناوچەی مووسڵدا کەچی کاربەدەستانی رووسی ئامۆژگاری مارشیمۆنیان کرد خۆی لەبەر سەلامەتی گیانی لەگەڵ سوپای رووسیدا بمێنێتەوە و ئاسووریەکانیش هەکاری چۆڵ بکەن و کشێنەوە بۆ سنووری ئێران. لە مانجیابی 1950ەوە ئاسووریەکانی هەکاری لە نیشتیمانی نەتەوەی خۆیان هەڵکەنران و کۆچی بە کۆمەڵی یەکجاریان دەست پێ کرد. رووسەکان وەکو دوایی پێگاتنە نهێنیەکانی نوێنەرانی ئینگلیز و فەڕەنسا سایکس و پیکۆ لەگەڵ وەزیری کاروباری دەرەوەی رووسیا سازانۆف دەریخست هیچ بەرنامەیەکیان نەبوو بۆ یارمەتیدانی گەلی ئەرمەنی یا ئاسووری بۆ بەدیهێنانی مافی ئازادی بڕیاردانی چارەنووسی سیاسی و دروستکردنی دەوڵەتی تایبەتی نەتەوەی خۆیان یا تەنانەت بۆ جۆرێ لە ئۆتۆنۆمی، بەڵکو سیاسەتی رووسی بریتی بوو لە بەکارهێنانی ئەم دووگەلا وەکو دەستکەلایەک بۆ ئەوەی پلانەکانی خۆی لە داگیرکردنی ئەرزی ئێرانی و عوسمانیدا بەدی بێنێ، بەو شێوەیە ژێربەژێر لەگەڵ دەوڵەتانی هاوپەیمانی لەسەری ڕێکەوت بوو. رووس و ئاسووری، رووس و ئاسووریەکانی ورمێ. رووسیا پێشبینی هەڵگیرسانی جەنگی لەگەڵ تورکە کرد بە کەڵک وەرگرتن لە پەیمانی رووسی ئینگلیزی 1970 لە 1912ەوە کەوتە دانانی پلانی دەستگرتن بەسەر ناوچەکانی نفوذی خۆیدا بە تایبەتی شوێنە استراتیژیەکانی دەوروبەری دەریاچەی ورمێ. بۆ ئەو مەبەستەش یەکێ لە تاکتیکەکانی ناردنی کۆنسوڵ بوو بۆ هەموو ناوەندە گرنگەکان، لەگەڵ هەر یەکێ لەوانە بە ناوی پارێزگاریەوە هێزێکی چەکداریشی لەگەڵ ئەناردن کە بەکردەوە ئەوان لەوێ دەسەڵاتیان لە باتی نوێنەرانی دەسەڵاتی لاوازی ناوەندی ئێران ئەگرتە دەست. لە هەر جێگەیەکی دەسەڵاتی رووسی لێبوو کاربەدەستی ئێرانی لە یانگری خۆیان لێدائەنا. ناوچەی ورمێ یەکێکە لە ناوچە تێکەڵاوەکانی کوردستان، بەهۆی ڕووداوەکانی چەند سەدەی دواییەوە
گۆڕانی بنەڕەتی بەسەر هەلومەرجی دیموگرافیدا هاتووە لە ناوچەکەدا ئازەری، کورد، ئاسووری، کلدانی، ئەرمەنی ئەژین. ئاوژن ئۆبن سەفیری فەڕەنسی لە گەژنامەکەی ساڵی 1970دا بەناو ئێراندا دەربارەی ورمێ نووسیوێتی دەشتی ورمێ 350 ئاوایی تایە، کێوی تاقانەی بیزوداغ دەشتەکە لە دەریاچەکە جیاکاتەوە، چیای گەورەتر دەوری ئەوی داوە، تەنگە و چەمی شەهرچایی لەو کێوانە هەڵەقڵێ، هەموو جێگەیەک ئاو و هەموو جێگەیەک سەوزە. لە داوێنی چیاکاندا دانیشتوانی ئاوایەکان تورک زمان و شیعەن، بەڵام لە بەرزایەکاندا خەڵکی گوندەکان کورد و سوننین. لەگەڵ ئەوەدا کە ورمێ ناوەندی سروشتی ژمارەیەکی زۆری دەستەی جیاوازی دینین، بەڵام کەمایەتێکی جێگەی سەرنجی ئەرمەنی، کلدانی مسڵمان بوون. لە ناو شاردا مەسیحیەکان لە دوو گەڕەکی کوردی شەهر و مارد مریەم، مریەمی پیرۆز، ناوی کڵێسایەکی کۆنی نەستوریەکانە کە ئێستا و گەڕەکە بەو ناوەناو ئەبەن دانیشتون. لە دەروەی شار ژماری ئەرمەنیەکان لە 6,000 کەس کەمترە و لە 30 گوندا بڵاو بوونەتەوە، بەڵام ژمارەی کلدانەکان ئەگاتە 30,000 کەس. بەم جۆرە ناوەندی سەرەکی کلدانەکانی دانیشتووی ئێران ئەبێ لەم ناوچەیەدا دابنرێ. لە مەزەبە جیاوازە دینیەکان هیچ کامیان وەکو مەسیحیەکانی کلدانی لەگەڵ یەک مشتومڕ و کێشیان نییە. ئەگەرچی ئازەری و کورد هەردووکیان بەدین مسلمانن، بەڵام ئازەریەکان شیعە و کوردەکان بە زۆری سون نەبوون. بەهۆی سیاسەتی ناوەندی دەوڵەتی ئێرانەوە ناکۆچیەکی نەتەوەیی و ناکۆچیەکی مەزەبی لە نێوان هەردوو گەلی ئازەری و کووردا دروست بوو کە ڕیشەکەی ئەگەڕایە بۆ چەند سەدەی ڕابردوو، هاتنی سوپای ڕووسی بۆ ئازەربایجان و دوایتر هەڵگیرسانی جەنگی جیانی ناکۆچیشی تری لە ناوچەکەدا خوڵقاند کە ناکۆچی دینی مەسیحی مسلمان بوو لە نێوان کورد و ئازەری لەلایەک و ئەرمەنی و کلدانی و ئاسووری لەلایەکی ترەوە. لە سەرەتای سەدەی 20ەوە میسیۆنێکی دینی ڕووسی لە ورمێ بنکەیان دامەزراند بوو تا ڕادەیە کاریان کرد بۆ سەر ئاسووریەکان و چەند هەزار کەسێکیان هێنا بۆ سەر مەزەبی ئۆرتۆدۆکس و گۆڤاری ئورمێ ئۆرتۆدۆکسیان بە زمانی خۆیان بۆ دەرەکردن. ڕووسەکان هەوڵیان ئەدا ئەوان بهێن نەژێر باڵی خۆیانەوە و ئەوانیش ڕووسیان بە پارێزەری خۆیان دائەنا. لە دوای ساڵی 1912ەوە کە هەندێک لە هێزە چەکدارەکانی ڕووسی چوونە شارەکانی سەروی ڕۆژئاوای ئێران، ئەوان بە گەرمی پێشوازیان لێکردن. ئاسووریەکان خۆیان بەوانەوە بەست بووەوە، ئەوانیش چەک و پاریان ئەدانێ و لە بەرامبەر کاربەدەستانی ئێرانی لە دەستدرێژی ئەیان پاراستن کە شەڕ دەستی پێکرد و سوپای ڕووسی بۆ بەهێزکردنی جێگاکانی خۆی لە ئێراندا هێزی تری ناردە ئازەربایجان. ئاسووریەکان بە خۆشیەوە هەواڵەکەیان وەرگرت و وەکو بەشێکی ئەوان کەوتنە هاوکاری سوپای ڕووسی و بەرهەڵستی چالاکی عوسمانی و لایەنگرەکانی. لەو شوێنانەی ڕووس دەستی ئەڕۆیش لایەنگرانی خۆی بە حکومڕاندا ئەنا. لە کاتی هەڵگیرسانی جەنگدا حاجی سەمەدخان شوجاعەت دەولەی مەراغەیی حاکمی ئازەربایجان بوو. سەمەدخان بە یارمەتی سەربازانی ڕووسی هەموو ڕۆژێ بە تاوانی ئازادیخوازی چەند کەسێکی لەدار ئەدا یا ورجی هەڵ ئەدڕین یا سەریەبڕین. حاکمی ورمێژ ئیعتیماد الدەولە بوو کە یەکێ بوو لە هاودەستە نزیکەکانی سەمەدخان. هێرشی تورک بۆ ئازەربایجان تشرینی دووەمی 1914 لەگەڵ هێرشی گەورەی تورکدا بۆ سەر قافقاز لە چەند جێگایەکەوە پێشڕەوی لە ئەرزی ئێراندا دەستی پێکرد، لە سنووری بازرگانەوە بۆ لای ورمێ و لە سنووری بانەوە بۆ لای سابلاغ. لە هەردوو قۆڵەوە پێشەنجی هێرشەکان بە کوتێکی سووری مجاهیدانی ئێران و کورد بوون. سوپایانی عوسمانی لە دوای ئەوانەوە ئەگەیشتن. لە نێوان ئۆردوی تورکیدا بە هاوکاری هەندێک لە ئێلە کوردەکان و ئازادی خوازانی ئێران و سوپای ڕووسیدا چەند پێکادان و پێگاڵچوونێک ڕوویدا. سەرنجام هێزەکانی عوسمانی توانیان دەست بەسەر سابلاغ، میاندوا و مەراغەدا بگرن و چەند کەسێکیان لە پیاوە ناسراوەکانی کورد لەوانە پیری تەریقەت شێخ بابە سەعیدی غەوز ئابادی، سەیفەدین خانی ئەردەڵان حاکمی سەقز، حەمەخانی حاکمی بانە، حەمەحسێن خانی سەرداری بۆکان، سەرداری موکری بە بیانووی دۆستایەتی ڕووسەوە کوشت. ئۆردوی تورک لە مەراغە و سوپای عوسمانی لە تەورێز بارەگایان خست بوو. هەر لەو ماوەیەدا ئۆردوی تورک لە ساری قامێش سەرکەوتنێکی بەسەر سوپای ڕووسیدا بەدەستێنا. لە ئەنجامی ئەوەدا بۆ ئەوەی هێزەکانی ڕۆز تووشی گەمارۆدان نەبن، فەرمانی پاشەکشیان پێدرا و کتۆپڕ ئازەربایجانیان چۆڵ کرد، لەوانە شارەکانی تەورێز و ورمێ. سەمەدخان کێکێ لە دەستنێژەکانی ڕووس بوو، هەروەها سەدان ئێرانی تری سەر بە رووسیا لە بابەتی ئەعتیماد الدەولەی حاکمی ورمێ و ژمارەیەکی زۆر لە ئاسووریەکان بەرەو ناوچەکانی ژێردەستی ڕۆز هەڵاتن.